ناوچەیەکی دوای قیامەتی ڕووخاوی چۆڵی بێ ژیانی پڕ لە چەک و تەقەمەنی و ئۆتۆمبێلی سەیر، دار و درەختی ناسرووشتی، باڵەخانەی سەیر و سەمەرە. ئەتۆ لەگەڵ 99 کەسی نەناسراو لە نێو فڕۆکەیەک فڕێ دەدرێنە خوارەوە تاوەکو بگەنە ئەم شوێنە سەیرە. خەمی ئەوەت نەبێ لە ئاسمانەوە بەربیتەوە سەر زەوی نامری چونکە پەڕەشوتت پێیە، بەڵام کە دەگەیتە سەر خاکەکەی ئەم دوورگەیە ئەگەری مردنت زۆرە، چونکە جگە لە خۆت 99 کەسە نەناسراوەکە ئارەزووی بینینت دەکا تاوەکو لەناوت ببا. هەموو بەیەکەوە بەدوای کۆکردنەوەی چەک و تەقەمەنی دەگەڕێن. هەر 100 کەسەکە هەوڵی بردنەوە دەدەن کۆتا کەس لە ناوچەکە بە زیندوویی بوەستن. کۆکردنەوەی چەک و گوللەبەند و scope ی جۆراوجۆر ئەرکە سەرەکییەکەیە تاوەکو خۆت بەهێزتر بکەی. دڵت زۆر خۆشە کاتێ شتێ دەدۆزیتەوە لە نێو خانوویەک، بەڵام کەسێک بە shotgun ێک بێ ئەوەی ئاگات لێ بێ لەناوت دەبا. خەڵکی هەموو کاتێک یاریەکی battle royale یان دەویست، battle royale واتە شەڕی مانەوە لە ژیان، لە 100 کەس یەک کەس بمێنێتەوە، بەڵام هەرگیز یاریەکە دروست نەدەکرا. تاوەکو چەند فیلمێکی battle royale دروستکرا، لە فیلمێکی ژاپۆنی بەناوی Team Deathmatch Battle Royale باسی چەند قوتابیەک دەکا لە دورگەیەک لە دژی یەک شەڕ دەکەن، شەڕی مانەوە لە ژیان دەکەن، gamer ان شتێکی لەم شێوەیان بۆ game ێک دەوێ، بەڵام هەر دروست نەکرا. لە دوای چەند ساڵێک Hunger Games هات، بە هەمان شێوە battle royale ە، چەند منداڵێک شەڕی مانەوە لە ژیان دەکەن، کەسێکیان دەبێ براوەی کۆتایی بێ و ئەوانی دیکە لەناو ببا. خەڵکی یاریەکی لەم شێوەشیان دەویست، بەڵام کەس دروستی نەدەکرد. تا لە کۆتایی ئەم پیاوە دروستی کرد، برەندن گرین. برەندن گرین دروستکەری یاری نەبوو، بەڵکو photographer ێک بوو لە برازیل لە خۆشەویستەکەی جیابووەوە، دەچێتەوە ماڵەوە لە ئیرلەندا، لەوێ بێکار دادەنیشێ و بیر دەکاتەوە. حەزی دەچێتە یاریەکان، چەند mod ێکی جیاواز بۆ یاری DayZ دروست دەکا. یاریەکی تەقەکەر شێوەیەکی battle royale ی پێدەدا. دواتر دەبێتە H1Z1. برەندن بۆ سۆنی کاری دەکرد بەڵام وازی هێنا. گەشتی بۆ کۆریای باشوور کرد، کەسێکی بینی بە ناوی چان هان کیم، دروستکەرێکی game بوو. بەیەکەوە بیرۆکەی یاریەکی battle royale یان تاوتوێ کرد. یاریەکیان دروست کرد بە ناوی PlayerUnknown's Battlegrounds، بە PUBG ناسێندرا. کاتێک دەستیان بە دروستکردنی کرد، دەیانویست لە ماوەی ساڵێک PUBG بۆ یاریکردن ئامادە بێت. PUBG لە 2016 دەستی بە بەرهەمێنان کرد، هەوڵیاندا بە شێوەیەکی خێرا PUBG بگەیەننە gamer ان بە نرخێکی هەرزان لە ڕێگەی update ەوە لەگەڵ تێپەڕبوونی کات یاریەکە باشتر بکەن. یاریەکە تەنیا بۆ PC واتە کۆمپیوتەر بەردەست خرا. یاریەکی بچوک، یەک mode، یەک نەخشە، لە دوای بەردەستبوونی ئینجا چەک و تەقەمەنی زیاتری بۆ بەردەست خرا. لەو کاتەی بەردەست خراوە تاوەکو ئێستا ئەم یارییە هەر بەم شێوەیە بووە، تەنیا نەخشەی نوێ بۆ زیاد کراوە. کاتێک بەردەست خرا هیچ شتێکی لەم شێوەیە نەبوو. لە جیهان بۆ یەکەم جارە یاریەکی تەواو جیاواز دروست بکرێ، کاتێکی خۆش وەک gamer انی ئاڵودە کرد. نەخشەی یارییەکە تاکە کارەکتەری یارییەکە بووە. نەخشەی مینامار، شوێنەکانی نەخشەکە ئایکۆنییە و بەناوبانگترین نەخشەی یارییەکەشە تاوەکو ئێستا. بە دەیان ملیۆن جار لە ماوەی 4 مانگ یارییەکە یاری پێکراوە. لە ماوەی تەنیا 3 ڕۆژ 11 ملیۆن کۆپی لە PUBG لە کۆمپیوتەر فرۆشرا. تاوەکو مانگی چواری 2017 PUBG بە نرخی 30 دۆلار دەفرۆشرا، توانی ملیۆنێک کۆپی بفرۆشێ. لە دوای چەند مانگێک 4 ملیۆن کۆپی لێفرۆشرا. لە ناوەڕاستی 2017 PUBG بووە یاری ژمارە یەکی خزمەتگوزاری Steam لە کۆمپیوتەر. یاریەکە بە پێش چەندین یاری گەورەی کۆمپیوتەر وەکو Dota 2، League of Legends کەوتەوە. یاریەکە بەردەوام بوو لە گەورەبوونی، بەڵام Fortnite هات. ئەو گەورەبوونەی لە کۆمپیوتەر و Xbox ی PUBG وەستاند، چونکە Fortnite یاریی بەخۆڕاییە لە PlayStation 4 یش بەردەستە، بەڵام PUBG تەنیا لە PC و Xbox One بەردەستە تاوەکو ئێستا. هەرچەندە PUBG لە مۆبایل زیاتر یاری پێدەکرێ، ڕۆژانە ملیۆنێک دۆلار داهاتی هەیە. داهاتووی یاریکردنی battle royale ی وەکو PUBG و Fortnite لە پەرەسەندندایە، کەس نازانێت چۆن چۆنی گەشەیان پێدەدرێ و لە داهاتووش چیان بەسەر دێت.